سروو. هاوڕێیان بەڵێ لە مێژە ڤیدیۆمان upload نەکردووە، ماوەیەکی زۆرە و زۆریش نیە، یعنی یەک دوو هەفتەیە. ڕاتنە بۆ ڤیدیۆیەکی تر، جۆرێکی ڤیدیۆیەکی تر، ئەویش reaction. کرە دەواز بینە ئەرێ بێزار نەبووی لە reaction بەخوا. Okay، پێش بچینە ناو ڤیدیۆکەوە، ئەوە کەسێک هاتووە قسەیەک بە ئێمە دەڵێ، ئەجە بزانین قسەکە باشە خراپە. بەس ئەو نەختیان بۆ ناردوم، ئەویش دابانە دابسکێل، کەنال دابسکێل، قسەیەکی بەم وتووە، بزانم چییە. سەیری یەکەین پێکەوە. ئەویش باشترین یوتیوبەرە لە کوردستان، بەڵام لێرە ناژی، لە هەولێرەژی. کاکە مەبەست king. Oh my God، oh my God، wow، مەبەست king. Oh my God، زۆر جوان ئەڵێ، زۆر. Oh my God، wow. دڵی منی دڵ، ئەو دڵێ، ئەو دڵە. با بڕێن. ئایس king. ئایس king. دڵی سایش. بەڕاستی مەبەست king. بەشی مەبەست king، بەڕاستی بێحەترین یوتیوبەرە، ئەویش سەکەیە. بەڕاستی نەرگرامە پارە کە ئەوشتانە، بەڵێ بەڕاستی بێحەترین یوتیوبەرە و لە کوردستان ئەوشتانە. بژی ماوە مەبەست و کاکە ئەلەند و ڕەنجۆوانە کە باشترین یوتیوبەری کوردستان بوون. و مهمە، مهمە. دابا ئەو دڵە و ئەخۆم ئەو دڵە. زۆر سوپاس کە پارچە ڤیدیۆیان بۆ ناردم، قسەی تۆی تێدا بوو، ئەویش قسەی باش بۆ منەڵێ کورە ئەو دڵە، ئەو دڵە. بڕۆن دابان لە سیویەکیدا ئاهەنگێک ئەگێڕێ، ئاهەنگێک ئەکات، ئەویش ئاهەنگی هەڵەوینە، حەفلەی هەڵەوین. ئەو ڕقم تەلەفۆنەکەیە، بڕۆن لەوێوە بلیتەکان لای ئەو هەیە، لای دابان لەوێ بکڕن. دەڵێ بە 20,000، بەڵام ئەوەی بڵێ لە لای منەوە هاتووە، بڵێن لای مەبەستەوە هاتووە، داشکاندی بۆ دەکات و ئەو ڕقەمەکەیتی بۆ خۆتان پێی بڵێن. ئەوەی حەزەکە لە ئاهەنگی هەڵەوین بەشداری، بەڵام لێرە نییە، لە سلێمانیە. ئەنێ ئەو کەسانی لە بینەری سلێمانەکان ئەتوانیان ئەوانەی حەزەکەن بچن ئەوە لە سلێمانی لە هۆڵی ئۆسکار. Okay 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 okay. هاوڕێیان پێشێک بەڕاستی بچینە ناو ڤیدیۆکە، ناڵێم کەناڵم بۆ هێنا، ناڵێم ئەوم بۆ هێنا، ئەوم هەوا. ئەوجارە پەیجێکی ئینستام بۆ هێناون کە پەیجێکی بێحەلە، پۆستی زۆر زۆر جوان دەکات، بە ماوەیەکی کەم فۆڵۆیەکی زۆری زیاد کردووە، دڵنیام بە دڵتان دەبێت و بڕۆن فۆڵۆی بکەن و ئەوەش ئینستاکێت و لینکەکەشم داناوە، بڕۆن فۆڵۆی بکەن و کاتێک خۆش بەسەر بەرن لەگەڵ پۆستەکانی ئەم پەیجە. ئەمڕۆ سەیری ڤیدیۆ هیندی دەکەین. واتە چۆن؟ واتە سەیری ئەو درۆیانە دەکەین کە لە سینەمای هیندی هەیە. ئەزە من ناڵێم هەموو سینەمایە، چونکە سینەمای هیندی زۆرە، بۆلیوودە، تۆلیوودە، شۆلیوودە، قۆلیوودە، مۆلیوودە، زۆرە. ئیتر بەناوبانگەکەیان بۆلیوودە. ئێمە سەیری بۆلیوود ناکەین چونکە بۆلیوود درۆیەکانی تێدا نییە، درۆی وای تێدا نییە کەمە، بۆیە بەناوبانگترە. بەڵام سەیری ئەوانەی شۆلیوود و مۆلیوود دەکەین، شتی زۆر سەیری تیایە، یعنی شتی ئەوای تیا، یعنی ناسە ناو عەقڵەوە، زۆر سەیرە، یعنی بەس هەشە باوەڕەکە زۆر سەیرە. گەوران با بچینە ناو ڤیدیۆکە. تەلە. Pull the trigger. Ain't nobody gonna do for you. Okay هاوڕێیان، ئێستا سەیری چەند ڤیدیۆیەک دەکەین کە ئێوەش لە comment دەقەی ئەو ڤیدیۆ دابنێن، بزانە کامیان درۆیەکەی بەقوەتترە، یعنی زۆر زۆر بەقوەت. و پێشم بڵێ ئایا باوەڕ بە کامیان نەکەن. కట్అవుట్ చూసి కొన్ని కొన్ని నమ్మేయాలి జోడ్. ئەزای چییە؟ سیرکە قەیناکە شەقی هاویشت و ئەوەیشکە، بەڵام لەم خۆشی چی بوو؟ دەستی قرچاندەوە. نوێ. چوار نەفەر. My God. هەشتەم. Oh my God. ئاخر ئەسپ چۆن ئەوها درێفتی پێ ئەکرێ لە بن لۆریە؟ چۆن ئەسپ درێفتی پێ ئەکرێ؟ ئاخر خۆ ماتۆر نییە. کاکە با بڵێن ئەسپەکە ئازایە و پێستی جیڕە و ئەسپێکی بەهێزە و فشەی بۆ شتانە دێ و خۆی دەخشێنێت لە بن لۆری و شتەکانە. بەڵام شتێکی تر باش ئەو سەیارە چۆن فڕی؟ ئەزانین چۆنیش فڕاندی سایەقەکە ئەوهای کرد، ئەوها وەکو وبزان ئەسپێکی پێیە و بازەدا ینی بە عەکسەوە شتەکە بە عەکسەوە لە نیو ڕیکۆرد ئەخری ینیە زۆر شتی سەیرەکەن نازان بۆ جینس لەوێ نییە جینس یعنی گەت نایان تۆمار کە چکە زۆر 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 سەیرە زۆر ناڵێم درۆیە بەڵام ئەوە ڕیکۆردیان شکاندووە. Oh my God. کاکە سەیرکە ئەو ئەکتەرە دەناس فیلمی زۆر زۆر باشی هەبوو فیلمی زۆر زۆر واقعی هەبوو ئێستا لێرەدا کە کاتێک تەماچەکە هێنا تەقەی لە ئەوەکە کرد لە سیارەکە کرد پەنچەری کرد و تەقلی پێ لەدا ئەوە ئاچێتە ئاقلەوە ئاقل پێ بکە بەڵام ئەلی ئەو نەفەر دەرهێنانە ئاخر ناچم ڤیدیۆ ناکەمتەوە. هاتمەوە ئەوێ با بڕێ چوارم. ئاخر بۆ پێمەڵێ ڤیدیۆ بکە پێمەڵێ ڤیدیۆ بکە ڤیدیۆیانم بۆ هێنا دەم سەیری ڤیدیۆیانەکەم و یانی دەبێ ئەوها بیخولێنمەوە ها بیخولێنەوە ئاهم لێ هاتووە. بۆکسێکی لێ درا ئیتر تەقەیش پێ لێداوە ئەوهای کرد و سیارەکەی بڵند کرد با بڵێین قوتی مستەکە بەهێز بوو و توانی سیارەکە بڵند کاتەوە ئەمە لە ڕووی فیزیالیشتی و بەڵێ ڕاستە و ددانەکەشی چاک کردەوە بۆ ندانەکەی خواری کرد چاکی کردەوە ئەوەش ڕاستە بەڵام ئەوەی کە ڕاست نییە ئەو عینەکەی چۆن سوڕاندەوە فڕێی داوە کەتە پشت ئەخر یعنی ئەبێ بیخولێنەوە. Don't stop, go ahead. Okay, sir. من لێرەوە ئەم دەرهێنەرە تەشەر دەکەم بۆی خەڵاتی ئۆسکاری بدەنێ چونکە توانیوێتی فلیمێ دەرکاتون کە کەس نەیکردبێ و بتوانێ مرۆڤێ دروست کاتن کە سەیارە پارچە بکات بە دەوری خۆی یانی سەیارەی بۆ بێت و پارچەی بکات لەوانەیە زاناکانیش فکرە لەوە وەرگرن و کە کەسێک دروست کەن بە بەڕاستی و بتوانێ دەرەقەتی ئەو کانزایانە بێتن کە دێتە ڕووبەڕووی دەبنەوە. گاد بیتیمیتان سلاحێکی زەخمی دەرهێنا ئەویش چەقۆیە ئۆکەی. واو ئەو دەستە ڕاستە چییە؟ عارزە. و پاشان لە داخە چون ئەو چاکەتان لەبەر کرد تاوەکو بزانن کە ڕێژەی درۆکانی فیلمی هیندی چەندە و چۆنە و بەڵێ. تەماتە پەتاتە سوێنێ بوو. تەماتە گران بووە ئەی هاوار تەماتە گران بووە گران بووە. سەیرتر لەوەیە کە کە وتمان وتمان چەقۆکەی هاویشت و ئیتر دەستی ڕاست بوو بەڵام یعنی گەر توها بە چەقەنەی ئاگر پێ کاکە چێ وتی فلیمی هیندی درۆیە؟ چێ وتی فلیمی هیندی درۆیە؟ جارەوە گێرمام وە چێ چاکەتان لەبەرە جەو مەگر چێ وتی فلیمی هیندی درۆیە؟ قەبرتان بم چەرخەکەی پێ کرد کاکەم تەواو ئەوەتە منیش کردم چەقەنێ چەرخ دروست ئەوە ئاگر پێ دەکەی تەواوە زۆر ئاسانە ڕاست فلیمی هیندی بۆتە چەقەنە. لای چیە؟ بینیتان سیارە فڕی. ئەچینە لەقتەیەکی تر لە بەڵێ مهندێ بەڵێ. بینیتان چەکە زەخمە شۆتگەری دەهینا تاپڕ بەبێ سکوب با سکوباگەی کورە. کێ وتی سکوب بۆ تاپڕە بێ ئەو بەبێ سکوب توانی دوو سەیارە بتەقێنێتەوە. تخوا باوەڕتان کرد؟ ئەوە درۆیە ئەوە Oh my God ئەو سەری هیندستان تا ئەو سەری هیندستان ئەو هاوارەکە دەنگی خۆی تڕاند ئینجا گوێیشی لێ بوو. با بزانین ئەو تەقەکردنە چی لێ ئەمرێ یان نامرێ. Oh my God گۆرانی بۆ ئەڵێ وای لێکە هەستێتەوە نەخۆشە کابرا بێت یارمەتیان بدا. واو پۆستە گولەم بۆ دێ. Oh my God. Oh my God. ئەوەزای چۆنە هاوڕان لێ مەگرنەوە ئەگەر سەیری فیلمی دیتان کرد واتان لێ دێ خۆتان حەماسەتان گرێ حەز دەکەن وەکو ئەم کەسانە بن کە توانایەکیان هەیە بتوانن گولەیەک ڕابگرن نەک ئەو گولە من خەفەتەکە ئەوەی نەکوشتم لەوانەیە قوتێکی هەبێ هێزی جاذبیەی هەبێ جاذبیە یان هێزی مغناطیسی هەبێ بتوانێت ئەم ئاسنە ڕابگرێت و بیباتەوە ئەولە ئەمە ئەگەری هەیە چکەنێ مرۆڤ هەیە ئەو هێزە هەیە بەڵام ئەو شتێک کە نەچوە ئەقلم ئەوە بوو یعنی ئەو گولێ بووە خاوە ڕووی خاوە. ئێستا کاکە تۆ بۆ مشەوەش بووی بۆ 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 مشەوەش بووی ئیتر ئەوە هیندیە هیندی ئەرە فلیمی هیندیە بەس یعنی ئا خۆ مشەوەشێک حەزەکەم کۆمێنت بۆ بنووسم بڵێ ئاخر ئەوە فلیمی هیندیە بۆیە وابزانم کۆتا ڤیدیۆیە. Jay Kumar in The Return of Khiladi. My God ئاکشێ کۆمار بینیتان ڕاجو ئەوەی دەرێ وەڵاهی هێ دەبینن هاکشی کۆمار فیلم دەرینێ وەڵا دیارە هیچ فێرە درۆ بووە. ئۆ مای گاد ئەوە چ دەبینم؟ وەڵا بژی. بتوانێت بە گولە شتە خۆی بتەقێنێتەوە تاوەکو ئیفێکتێکی جوان دروست کا بۆ خۆی. هەمووتان ئیمۆجێکی چەپڵدانێن بۆ ئەو جۆرە فیلمانە کە توانویانە بتوانن ریکۆرد بشێنن و زۆری لە یاسای فیزیای دەرەچێت. یعنی چۆن یعنی چۆن چۆن ئەوها تەقە ئەکات یعنی چەک لەسەر چەک. واو. بەڵێ هاوڕێیان باشە هاتینە کۆتایی ڤیدیۆکە. هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت و ئەگە بەدڵتان بوو ئەوە پارتی دوو دەدەکەین لەسەر فیلمی هیندیەکان. ئەگەر بەدڵتانە بنووسن هاشتاگ پارتی دوو بۆ ڕێکلامکردن لە کەناڵەکەمان پەیوەندیمان پێوە بکەن بە ئینستا، ئەمە ئینستا، سناپ، سکرینی بکە یاڵا یەک چرکە دەوەستم لە سناپ نامە بنێرن لێ سەیرەکەم زۆر. تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی تر و تا بڕگەیەکی تر لە کەناڵەکەم خواتان لەگەڵ و هەر شاد بن. Pull the trigger. Ain't nobody gonna do for.